دیمەنی فرێدانی پاشماوەی سوتاوی دوکانەکانی لەنگەی هەولێرە کە نزیکەی 200 دوکان بۆتە خۆڵەمێش. ئەم دوکاندارە بە بەهای 40,000 دۆلار زیانی لێکەوتووە. وەک خۆی دەڵێت قەرزێکی زۆری لەسەر کەڵەکە بووە. ئەمە دوو جارە بازارەکەیان دەسووتێت و قەرەبوو ناکرێنەوە. ئەمە دوکانی پێڵاوم هەبووە، لێرە دوکانە پێڵاو فرۆشم. نزیکەی 4 دەفتەر زیانم پێگەشتووە. دوام جارشه بازار که دسته ل 2008 جوام دوکان من به همان شیوه سطح او زمان لون شتم آن لوگورن اول همه گرینگ تر لو دوکان داری لو زو کینی و سر جانی خومن با گوته دوکان دارکان سیستمی آگر کجنوی بازار که کاری نکردوا هر اوش وای کردوا با دردی سوتانی سالی 2008 پشتو زیانی که زوریان پیبگاد ام حریقه که دان درو علی دیکور لره ایشی بکده اما ناگشین امروزه با قربان سرتا یک تصویره که خو همو خلق زانه سرتا یک دوکان دو دوکان بو سوتا اما او خلقا هیز نوی بتوان دوکانه که دان دو کابره سوا دفتر زری کرو اگر بیتو با دفتر خرابو بکره تو اتوانه دوکانه که دانه لاینی پیوندیدار لسر اگرکا دو لجنه پیکه ناوه بلام کس قربو نکراوه تاوه تنانەت ئەو خزمەت گوزاریا سەرەتاییانشیان لێبڕیون کە بازارەکە دەگەڕێنێتەوە دۆخی جارانی زوڵمێکی گەورەیە لەم خەڵکە کراوە جاری یەکەم کە ئەم لەنگەیە سوتا حکومەتی کاربەڕێکەر مەرجی لەسەردانان خەڵکەکە پارەیەکی زۆری دا بۆ سیستمی ئاگرکوژێنەوەکە بۆ جاری دووهەم هەمام کێشەی تێدا هەبوو و ئێستا حکومەتی کاربەڕێکەر واجبە لەسەری پێویستە لەسەری کە بە زووترین کات قەرەبووی ئەو خەڵکانە بکاتەوە چونکە هیچ باساوێك نییە کە قەرەبووی ئەم خەڵک نەکاتەوە لەبەر ئەوە ئەوان ئەو مەرجانەیان جێبەجێ کرد کە حکومەتی کاربەڕێکەر لەسەریدا نابوون با گوتەی شارەزایان هۆکاری تەشەنەسەندن و کۆنترۆڵ نەکرد ئاگرەکان دەگەڕێتەوە بۆ ئەوەی لابری پاودەر پشت بە ئاو دەبەسرێت چونکە ئاو تێچووەکەی کەمترە و بە خێرایی کۆنترۆڵی ئاگرەکە ناکات ئەو کەرستانەشی ئاگرەکەی پێنەگەیشتووە بە شێوەیەک زیانی پێدەگەیەنێت کە بەکەڵکی بەکارهێنان نایەت سەدان خێزانی بازاڕی لەنگە چاوەڕوانی ئەوەن کاسبکارەکانیان بەدەستی پڕەوە بگەڕێنەوە لایەن بەڵام نەک هەر بەدەستی پڕەوە ناگەڕێنەوە لایەن بەڵکو بە جیانێکی شەکەت و بۆنی دووکەڵەوە دەچنەوە ماڵەکانیان و کار و کاسبیان نەماوە بەهۆی سوتانی دوکانەکانیانەوە چۆمان مەحموود ئێنارتی هەولێر